ڕێگای ئازادی ناوچەی پیشەسازی کۆنا لە سۆران. ماوەی یەک مانگە پرۆژەکە کەوتۆتە واری جێبەجێکردن و قیرتاوکردن دوایین قۆناغیەتی. حکومەتی هەرێمی کوردستان ئامانجێتی بەر لە هاتنی سەرما و سۆڵە وەرزی بارانبارین پرۆژەکە بخرێتە خزمەتی هاوڵاتیان بۆ ئەوەی لە کاتی بارانباریندا گرفتی هاتوچۆیان بۆ دروست نەبێت. هەندێک مەجۆری و جوگە هەبوون قەدیم ئەو مەیدلۆدۆی تێکەلەکردنەکۆ نوێ دەکەینەوە هەمووێ و جوگە کۆ نوێمەوە چێگریەوە شێوەزێکە سەردەمیۆنە هەموو ئەو جێک و پێویستی ڕەسیفە و مە ڕەسیفە دۆنۆی گەل مکەسەر و قێرەکە نوێ 29 ڕۆژە دەستمان پێکردیە بۆ دو ڕۆژی دیکە کۆتایی پێدێنین ئینشاءاللە گوژمەکەی 320 ملیۆنە. یەکێک لە گرنگترین ڕێگاکانی سەنتەری قەزای سۆرانە و قەرەباڵخێکی زۆری لەسەرە. بە تەواوبوونی فشار لەسەر سیستەمی هاتوچۆ لە شاری سۆران کەم دەکاتەوە. یەکێک لە پڕبایەخترین و گرنگترین پرۆژەکانی سنووری قەزای سۆران کارەکانی بە کۆتایی دێتن کە پرۆژەی قیرتاوکردن و چاکردنەوەی ڕێگای پیشسازی کۆن ئازادیە. ئەم ڕێگا ڕێگایەکی سەرەچیە لە نێوان سەنتەری شاری سۆران و هەروە ناحیەی دیاناوە، هەروە دانیشتوانی ناحیەی سیدەکانی سوود لەم ڕێگای وەردەگرن. بەتەواوبوونی ئەم پرۆژەیە جەنجاڵی لە ناو بازار کەم دەبێتەوە و هەروە کار ئاسانیش لە بۆ شوفێران دەکات بۆ زووتر گەیشتن بە سەرکار و هەروە قوتابیانیش دەتوانن بەیانیان زووتر بگەنە داوامی زانکۆ پەیمانگاکانیان. ڕێگای ئازادی ناوچەی پیشەسازی کۆن ڕێگایەکی گرنگی سۆرانە و شوێنکاری ژمارەیەکی زۆری کاسبکارە و ڕێگای سەرەکی دانیشتوانی دوو شارە دێ و سەدان گوند بە سۆران دەبەستێتەوە. بە تەواوبوونیشی کارئاسانیەکی زۆر بۆ سیستەمی هاتوچۆی هاوڵاتیانی سۆران و دەرەوەی سۆران دەکات. تەیفور محەممەد کوردستان 24 سۆران.